لە ڕەوزەی موبارەکیا بوو، بە خزمەتی گەیشتم، فەرمووی هەر کاتێک سەڵەواتت لەسەرم دا بڵێ صلی اللە علی خیر من دفن فی خیر البقاع. جا وەختێ کە من بە خزمەتی گەیشتم فەرموود مادەم بۆ پێغەمبەر گیانە صلی اللە علیە وسلم تا ئێوارە لێرا بە پێوە ئەوەستم. پێغەمبەر صلی اللە علیە وسلم رحمە للعالمینە، ئەم ڕەحمەتە بە چی هەستی پێ بکەین؟ وەڵڵا قوربان گیان رحمە للعالمینە بۆ هەتا کافرەکانیش سوودیان لەو ڕەحمەتە وەرگرتووە، ئنجا وەکونێ هەر کەس سەڵەوات لەسەر ئەو پێغەمبەرە با صلی اللە علیە وسلم ئەبێ بەهۆی کەفارەتی گوناحی، یەکێ لە حەدیسەکانی ئەفەرموێ الحج والعمرە ینفیان الفقر والذنوب، ئنجا وەکنێ حەج و عومرە هەر کەسێ بچێ ئەبێ بەهۆی نە گوناهی بەسەرەوە مێنێ نە فەقیریش ئەمێنێ، ئنجا ئەفەرموێت ئەوەی کەوا ئێوارە دە سەڵەواتم لەسەر با و بەیانی دە سەڵاتم لەسەر با لە ڕۆژی قیامەتا ئەبم بە شەفیعی. یەکێ لە ئەسحاب یەکێ لە ئەسحاب هاتە خزمەتی فەرمووی قوربان گیان لە شەو ڕۆژێکا چەندە سەڵەوات لەسەر بن؟ فەرمووی بە ئارەزووی خۆت. فەرمووی ئەگەر ڕوبعی کاتەکە یانی 6 سەعات لە 24 سەعات فەرمووی ئەگەر زیایی کەی باشە فەرمووی ئەگەر نیو فەرمووی زیایی کەی باشە فەرمووی لە سێ بەش دوو بەش فەرمووی زیایی کەی باشە فەرمووی دا کەواتە هەر سەڵاوات لە دیاری تۆیان فەرمووی ئەمجا بەو شێوەیە بی یەکفی هەمەک و یەخفیر ذەنبەک تۆ نە گوناهی بەسەرەوە مێنێ نە خەفەتیشی ئەمێنێ جا شتێ لەوە باشترە ئینسان گوناهی بەسەرەوە نەمێنێ و خەفەتیشی نەمێنێ. ئەرە بەخوا. ئێمە چی بکەین بۆ خۆشەویستی پێغەمبەر صلی اللە علیە و سلم باشە؟ وەڵڵا قوربان گیان سەڵەوات جا هەر کەسە سەڵەوات لەسەر پێغەمبەر با صلی اللە علیە و سلم ئیتر ئەوە خۆشەویستی ئەوی خۆشەویستی ئەوی مسۆگەر کردووە خوا ئاگای لێیە 20 ساڵ لەمەو پێش لە مانگێکی مەولووە هەموو ڕۆژێ 10,000 سڵاواتم لە دیارەیە ئەم پێغەمبەر گیانە هەموو ڕۆژێ ئاوا دانیشت دازم خوا ئاگای لێ لە ئاخری کۆتایی مانگی مەولووە تەقریبا 29 30 بوو شتێکی وا بوو بە شەو بە خزمەتی گەیشتم تەشریف هێنا ناو دەمی ماچ کردم وا ئاگای لێیە ئێستا لە خەتمەیا ئیوایە ئەڵێ وەڵڵاهی پیان وتم بڕۆ مامۆستا عەبدوڵڵای دەمی موبارەکە چونکە پێغەمبەر گیان دەمی موبارەک کرد ماچ کردووە یەن بە تایبەتی دەمم ماچەکە وا ئاگای لێیە. ئەوە بەهۆی سڵاواتەوە ئەوە دەست کەوت. بەخوا بەهۆی سڵاواتەوە ئەنجا بەهۆی شا عوسمان گیانەوە وا ئاگای لێیە. بە خزمەتی گەیشتم لە شا عوسمان گیان لە خزمەتیا بوو لێرۆک بۆ ئەو بەرەوە وابوو لە دوورەوە فەرمووی یەستەوجب الجنە ئیشارەتی بۆ من کرد فەرمووی یەستەوجب الجنە تێگەشتی لەخوا بەزیابێ لەخوا بەزیابێ ئیتر دایمە من خەریکی سڵاواتم لە ڕەوزەی موبارەکیا بوو بە خزمەتی گەیشتم فەرمووی هەر کاتێک سەڵەواتت لەسەرم دا بڵێ صلی اللە علی خیر من دفن فی خیر البقاع صلی اللە علی خیر من دفن فی خیر البقاع ئێستاش بۆ خەڵک دەگێڕمەوە ئەڵێت خوا بۆم بنووسە بۆیان ئەنووسم هەر ئەو سڵاواتە ئەڵێنەوە سڵاوات خۆش زۆر گەورەیە گیانە سەڵەوات. پێغەمبەر صلی اللە علیە و سلم ڕەحمەتە بۆ هەموو دونیا نەک هەر بۆ موسڵمان بۆ کافریش. بۆ کافر کورە بۆ گیاندار بەخوا بۆ درەختەکان کورە بۆ هەموو دنیا پێغەمبەر ڕەحمەتە رحمة للعالمین وما ارسلناک الا رحمة للعالمین خوای گەورە ئەفەرمێ ئێمە زۆر قەرزاری پێغەمبەرین ئەی خۆی نافەرموێ ئەگەر منتان لە خۆتان لە باوکتان لە دایکتان لە هەرچی کەس و کارتان هەیە خۆشەویستر نەبێ ئیمانتان تەواو نابێ کەواتە ئێمە بێ پێغەمبەرمان لە هەموو کوڕمان کچمان باوکمان دایکمان سەروەت و سامانمان چی هەیە ئەبێ لەوانەمان خۆشتر بێ.